So, Arbasha. Sırça, dengi şi ziyadaki. برازه گوتویتی خود بناسی نه بسر چاو من هاوره حسینیم ل دامز جنرانی هوژان از تاخری که خوندنی دکترای زانستی کمپیوترم ل تورنتوی کانادا نشته جم سالکانی کتایی دکترا کما او سبارت با من با کرتی و با چیش باسی روزنامه‌گری زانستی اکنم چون که ما یکی زوره من لحوژان سبقالی روزنامه‌گری زانستین هر با بونه و امانه توزه سیاتر بچین نورده کاری اکنیم مش سبارت با من گران یکشتن با اگارم اما دو خولکی تر دوا اکین لکاکادی که تشریف بینه تو خوله کی تر دست کن به اتوی جکم آن اگل که کردی جربه به تو زگیر لذا کریا بگین پیتن شانه بخیر بین بخیر بین همونتن من خالکی بانم خوکی بانم کاکادی سلیمی میوانیم رومانه پیامنری روداو و لبواری روزنامه گریش توی جنوی کردو و هم دواب کم که تشریف نتنا و لایوکو دست کن با توی جکمان باور نیست که کردیم که تو باش چاو دو مارون زور سپاس دکم تو چنی خیر بی زور سپاس دکم سپاس ممنونم ببوره من سه چوار دقیقه که پیچ توزه اگه انترنتم تا قطعه بس لابو داری بود نتم هیچ کشن نیا اما هر پیویز بو ماوی که جوست این تاوکو کود ابنو برادران یم ویتو نخوش که من لماموستان ناصر گرد به ایش زکری عبدالله توزه ای بخوشی فریم موسیقی که نکوتی بلام دلنیام که تو یه جکش کمتر لون چی جینه زور باشه پی ما به ورده ورده دست پی اکین پیش موشتک که که دیگن من زور باشه دناسم بلام بینران و بیسران من رنگ براکیان زور باشی ندناسم تکایا با کرتی پی ما مولو که جناب دید کیت جاره زور خوشحالم که کوره هم با دیتنی جناب دوی ماوی که زور و نزم دنگم باشه اوه دنگت باشه لیمن دنگم باشه زور باشه چون هست کم دنگم باش نم با دیتنی جناب تو اروها یعنی جاره کتر بینی دوستانی هجان جا با دور و نزیک
برحال ماويكي زور بداخوا ناكرا يعني بيوندي بكينو زور بشرب شربو بيوندي كان من جاري زور خوش حالم براستي. خير بيست. من ماوي تقريبا سي صالة دو زار وحف دوا في أمريكا توري ميديا يروداو ووكو انفستيجيتيف جورناليست ياخد روجنا منوسي لي كولر كارم كردو لا توري ميديا يروداو هم كورسپوندنس بوم هم ريبورتر يعني هم چند شوێنێکی کی ترچون بۆ راپۆرت و هەم لە هەرێمی کوردستان یا هەمان باشووری کوردستان ئەو کاری پەیامنێری پەیامنێریم کردووە. پێشتریش خۆ دەزانی بەرحاڵ کاری ئەنی فێرکاری زمانی ئینگلیسیم کردووە و بەکالۆریۆس یاخود هەمان لیسانسی زمانی ئینگلیسیم هەیە. زۆر باشە کاکا دیگەن، دیسانەوە بەخێر بێت. زۆر خۆشحاڵین کە لێرە ئەدبینینەوە بە دنیای و مێژوویەکی کارکردنمان پێکەوە هەیە کە زیاتر باسیەکەن. جاب با بچینە سەر باسی ڕۆژنامەگەری زانستی و بەوە دەست پێ بکەین. پێش ئەوەی کە بە گشتی باسی ڕۆژنامەگەریت لێ بپرسم، ڕۆژنامە ببوور لە پێش و باسی ڕۆژنامەگەریەکە بکەین، جاب بچینە زانستیەکەوە. یەکەم ئەزموی ڕۆژنامەگەری کوردی ئەگەڕێتەوە بۆ زیاتر لە 120 ساڵەمەوە پێش، بای 120 ساڵەمە پێشکەوتنمان بەخۆ دیوەیانە. پرسیارێکی زۆر زۆر جوانە، هەم لە لۆجیکی ڕۆژنامە نووسیە هەم لە یعنی منطقی پرسیارکردنە. ئێمە تا ئەتوان بڵێم تا حەفتاکان تا 1970 لە زۆر وڵاتان لە پێش بووین لە بەتایبەت لە نووسینە، چونکو ئێمە لە بواری میدیای بینراوە زۆر لە دوان و زۆر درنگ گەشتینە ئەوەی کە هەندێک دەستکەوتمان هەبێت لە بواری میدیای بینراوە. تا حفتاکان کە بە هەرحاڵ میدیا زیاتر ڕۆڵێکی ینی ڕۆژنامە ئاوا بڵێم بڵاوکراوەکان ڕۆڵێکی خەباتگێڕانەیانە بووە لە غێری ڕۆڵی خەباتگێڕانە. دوای ئەوی ڕۆڵێکی ئەدەبی ئیتر ڕۆڵێک بەناوی ڕۆڵی زانستی نەبوو یاخود ڕۆڵی فەلسەفی نەبوو بۆ ینی ڕۆژنامەگەری. خۆ دەزانی ینی لە 69 یاخود 70 بەملاوە مەبەستم زاینییە کە هەم زمانی ڕۆژنامە نووسی و هەم زمانی و هەم دیسکۆرسی فەلسەفی و زانستی جەهێشێکی زۆری کرد و لە ماوەی تەقریبا 30 ساڵ تا 40 ساڵی ئەخیرە ئەتوانم بڵێم بەقەی هەموو مێژووی زانست و مێژووی ڕۆژنامەگەری پێشکەوت. ئێمە تا ئەو کات زۆر زۆر باش بووین، بەڵام نا ئێمە بای 120 ساڵ پێش نەکەوتوین. زۆربەی وڵاتان 120 ساڵی تەمەنی ڕۆژنامەگەریان نییە، بەڵام زۆر پێشکەوتون پێشکەوتوو بۆ مانایی کە ینی لە دوای گلۆبالیزمەوە لە 30 ساڵی ئەخیر یا 25 ساڵی ئەخیر هەر نەتەوەیەک لە هەر بوارێک نەیتوانی بێت گوتارێکی جیهانی بۆ خۆی دروست بکات و پێشکەش بە جیهانی لەسەر ئاسی جیهان بناسرێت، ئەو بە دواکەوتوودا ئەندێت هەر بوارێکە ڕەچای بکەن. من پێم وایە نا لە بای ئەو 120 ساڵە پێم وایە لە 100 ئەگەر نمرەیەک بین بە ڕۆژنامەگەری کوردی پێم وایە لە 50 پێش ناکەی. ئەڵبەتاوە بە ڕای خۆم دوایش ئەگەر کات هەبوو لەسەر وردەکاریەکانی بۆچی قسەکەین. زۆر باشە. جا منەت ئەتوانم ئەم ئاوە باس بکەین. ئێستا میشاکەین ڕۆژنامەگەری زانستی، ئەگەر وردەکارێکی شکۆلە باس بکەین لەسەر ڕۆژنامەگەری زانستی، گواستنەوەی زانست بۆ خەڵک. دیار ڕۆژنامەگەری کاری گواستنەوەی زانیاریە بەشێکی زۆری. ڕۆژنامەگەری زانستیەوە کە تۆ زانستێک ئەگەر چی زۆر زۆر قۆڵ و ئەسلەمیش بێتۆ بە زمانی سادە، بە زمانی خەڵک، بە زمانی خەڵکی کە لە کوچۆ بازاڕە بیوە. هەروەها میشە ویکیپیدیاکەم کرد و ڕێگ مێژووەکەیم خوێندەوە، ئەڵێ یەکەمین وتارەکان کە ڕۆژنامەگەری زانستی بێگەڕێتەوە بۆ ساڵی 1871. دیارە بە پێوەری ڕۆژنامەگەری زانستی ئەگەر تمیشای ئەزموی ڕۆژنامەگەری کوردی بکەین بە پێی گواستنەوەی زانست چەند لەسەر کەوتوو بین لە گواستنەوەی زانست؟ ئەتوانم بڵێم ئەبێت بە زەرابین بگەڕین، چونکو هەر لەو کاتەوە کە جەنابت باسێکی لە 1870 کە دەستی پێکردووە هات بەرەو خوار دیسکۆرسی ئەدەبیاتی کوردی، ئەدەبیات من بەستم ئەنی بەشی دراماتیکی نییە، بەشی شیعری و ناڤڵەکەی نییە، ئەدەبیات من بەستم دیسکۆرسە، من بەستم گوتارە. لە گوتاری ئەدەبی ئێمە زۆر نەمانتوانی زیاتر تێپەڕ بین.
دو گوتار زور زالبون هميشه لزماني كرديه يكم گوتاري ادبي دوم گوتاري شورش ياري بو اوش بار خل خو هكاركي دياره ك بوچي اما اوندا ميل منبر او بو كو كورت كا لو دو بواره ده يعني يعني صوره نوا زور زور لاواز بوين تنانات اما نمان تواني وا استاشي ده قلابه يعني استاك من لقل جناب تقساك ولا هرمك مراي هرمي كردستان ك يعني كم سي سال ابيت سيستمي كي پروردهی هیا بو خوی لکتاب خانکانی خوی لزنکو کانی خوی نتوان راوا جورنالا به هزکانی دنیا بزمانی که کردی که هرو خود علی بتوان لگوارکانی خواین لخود روشنامکانی خواین چاپی بکن همان بید زوشتی که ساده پیبلم زمانی فارسی همو اما نسلی اما او من بیردید همو من گواری دانستانی ها و مجله ماشین و رشتو اوشتانه من هبوه یعنی چکد ام زمانه اونده زانستی توانیویتی زانستی بیت او روشنامه گری اونده زانستی با کمنالی فیری زانستی سردم کرده با زمانی منالانی خوی استاشی لگلابه لحرم کردستان اشتی کیوه منیه چه بگه مثلا لبشکانی دیکی کردستان که ایتر پیویز نکم باسی کم هجان نمونه کی سرکوتو بوه لشکاندنی او اتوانم بلن بربسته و اتوانی باز باد بسر زور قناه خیتره انشالله که دواتریش زور سرکوتو بن زور زور سفاز جامن بوی که زور یعنی توزه باسی اتوانین زور کاری گوری بو دوزینه و کچیه چون بو چی روی داو که روزنامه دیدی اوائل هاتوه بو گوتار زالکانه و گوتارانه بونو گوتاری زمستینه بون بلا هم اشتیکی زور ساده رو که بسرحاتی خون بیگرمه و من لبیرمه کاته که شتی سادم انوسی بو هجان من ام کامنتا مرگر تو کتویانا تو پیب عیب نیا خریکی وشتا انوسی تو کت پیالان تو جاره ده انیشی باسی شتیکی اوه ساده اکی با نمونه اگر او تکنولوژی باسم کده به توزک یعنی لعنی که پیو بو بیت که لناو کردستان تابو بو جان بیرمه که دوتم فیزیک زن و کیمیا زن که زور زور به نوبانک سال 1971 خریکی گواستنوی زنست بو لحاله که به کسی که زور سرکوتو لبایی زنستی هنست رو ایسه لو بگرین پیشتر پیما بوده روده و لکوی از مونی روشنامگری کردیه ابینی آیا شورشه که کردوه نویگری کردوه یعنی خیروتی که دریجه پیداوه و دوی اوه که اوه باز کرد پیم خوشه لسر رخنکن که لسر روده و هیا و اوه که با زنست و باسی روشنامگری زنستی چی کردوه ولی هم سرطا پیم بله روده و لکوی از مونی روشنامگری کردیه بر لوی که پچمنا او باسه و بامن پشتیک بله مکو جمله معترضی اک اوکو شخصی خون پیم وای هر نتوه پشکی که لزنست نبید یعنی نویکاری که لزانست دا نکرده بید زورشتی که یعنی سادت بی بلام قلمی که درست نکرده بید مثلا نالا جکریلی که درست نکرده بید یعنی لزانست دا هنگاوی که پراکتیکی ننا بید صرفی زمان نتوانه او نتوانه بکات به نتوانه که خواهن زانست درست. زور زور بی کات ای کاتا ورگیره که باشی زانست یعنی ابی کرد لفکری اوی عبید که بلیمتی زانستی تیا حل کرد ولا بواره سرکوتوکانی زانست لا میدانی جهانی بتوانه سرکوتو بجا وقت اگر ام کارانا اتوانه یعنی کاتالیزوره که زور باش بید با قوت بید با اوی که کرد لو بابتو سر کرد لسر روداو اوهی با بیلم بانالین شورش یعنی اونده ایدولوژی قصه نکه لسر موضوع که از این چون روداو هندک بربستی روزنامه گریش کند و هندگ نویگری روزنامه گری که و روزنامه بانی کرد هرچند به مای خود دیرو داویش هشتا زور زوری ما و تابگاتا استه که یعنی برزی جهانی لباری او که میدیای که کردی بیت قضیه کرد یعنی بکات قضیه که جهانی یکم شد او بکا حتا پیش دامزراندنی رو داو و که میدیای که بین راو میدیای که خود دزگاهی که راگیاندنی اونده با قوتو بهیز نبو که لسنور لوکالیکان در پچید و دیسکورسی کردی و گوتاری کردی و قضیه کرد و مسئله کرد گیند با دنیا اما یکم اتوان بلم هنگاو جا وکو بوارکی ناسیونالیزم سیدی بکر یا خود وکو بوارکی منجوی سیدی بکر یا خود وکو بوارکی زنستی روشنامه گری
سری بکی من ناوی نانم شورش بلکو ناوی نیم که ناوی نیم یعنی چون بلن لم پر بزاندن و سنور برینی او سنورانی که پیشتر دیاری که با میدیای کردی که زور لوکالی بود لسر اوی که روداو تا چند توانیویتی ل یعنی روزنامه‌گری زانستی اثر کوتو بیت جاری که روداو من پیم وایا ل زانستی سیاست ولا سیاست بانیاو ل چون بلم ل پیشکش کردنی زانستی سیاسی به زمانی کردی زور سرکوتو بوا زانستی سیاسی تنیا مبستم زمانه کنی بلکو مبستم چوارچوی فکری و گوتاری کی سیاسی کردیه که تو به دنیا بناسین لبابتا کانی تر و بون نمونه مثلا کردنوی سگمنتک بشه کی خبری و بشه کی حوالی لبواری تندرستی و که رودا هر لسرتای دامزراندی و کردی و هم گرنگی دا به تندرستی کوملایتی و هم گرنگی دا به بابتی زمانی که اگر مثلا تو بچی استا سایت رودا بکی تو بشی تندرستی جیک راو تو مگر تو با ارشیوی ابینیت هر لا یعنی هر لسرتای دامزراندی بشی تندرستی و بشی رودا و ابینی رودا یکم کار که کردی او بو که جورنالا بنیو بانگ جهانی کانی کرده او کردی جا اگر لحد یک دانه یعنی گوتاره که کردی مثلا دوسیه صفحه شابو بید اول تا چند زمانه که بزمانی یعنی پیور نزیک بو و زمانه که پاراو بو زمانه که زمستی بو اما ایتر رخنه که زمانوانیه که ابید ده چون بلا بواره که جیوازه مکو الان پنجره که جیوازی بو که تو تماشا مثلا که بکی بابتی که تر بابتی آبوریه یعنی اگر تو حوالا آبوریه کانی مثلا روداو تماشا بکی هرچن وشده تاشینه نبوه بو معنیه بلام برحال سرچاوی زمانه کانی روداو بشه که زوری کسانه که مثلا جمال نبز بوا کسانه که مثلا عزد مصطفی رسول بوا مسعود محمد بوا اما نکه برحال تو بته و نتوه وکو بکاپی که زمانی لزمانی کردی نوزه بو آوانه گراو تو بواری من پیم وای زیاتر بواری سیاسی آبوری و تندرستی رو داو توانیتی زور سرکوتو به بابت هنری یعنی انترتینمنت کانیش که ورزشی کانیش که یعنی مثلا رو داو روزنامه ورزشی رو داو ل تاکو پاره که کل یعنی بشه وی نسخه چاپی نما ایتر پر فروشتین روزنامه بوده سر ارسی هرمی کردستان هفته نامه بوده سر ارسی هرمی کردستان الان بواره اتوان بوان رو داو توانیتی زور سرکوتو من تا اونی که آگه دارم بشه که زوری بنتوانم بلا موایه بلا جا اگر پیدا حال کتون بین املا و توزه کن بین سر رخ نه رودا و دیار عبوریه که به هزیه بیری لکر دوتا و لباری زمانیه و مکانیزم وجودی هی و بونی هی که زمانی که پره و پیشکش بخلق بکن دیار بیر کردنوی اوی که بان موله لباری تندرستیه که بشه که لزانست او کاره انکدو بو امشته کشه چیه که پل ناسینید یعنی گشه ناسینید بو لعنکانی تری زانست بو فیزیک بو کیمیا بو شتکانی تر بو اوی که بو نمونه هر سه منگانی هنکی ببید بو یک دانه لله بو ارکانی زنز بو که روش دو دانستنی ها آنی که بو نمونه لعیران باون به زمانی فرسی هن اوشتا بو رو نادت که کاره با لجوه بیم پرسیاره یکم شده او بلم که روداو میدیای کی سیاسیه یعنی ارکی روداو روداو کناله کی حوالی سیاسی اما لا یکم بشی و بلان روداو دزگاهی که همگیری زمانی و زانستی نیه که بتوانه خود اماجه که روداو مثل تو مثلا علایی که روداو سرچاوی که دا یعنی مادی باشی هیا توانه مادی باشی هیا روداو بو کناله کی سیاسی لم آستایا که های رنگ بید توانای آبوری باشی ها بید بلام اوی که تو یعنی باسی اکی بر لهموش تک که ویستی با توانای اکی مادی زلحیز های این زلحیز اکی مادی های دو که ویستی با فرهنگستان اکی زمانی های و سه پیوستی با اتوانم بلام نیمچه حکومت اکی که بتوانه کالپشتی ام اینب کرد روداو
لو آسی خویا وقتی دستگاهی سیاسی وقتی میگه سیاسی پیمانی بتواند یا خود وابلم لپلان یا هبید کپل باعث دعوایی تو چون فرق بیلم بابتانی تلوه یعنی کم بین تو آمان جسرکی که خوی امکان هرچند روداو چهاروانی خالقی لخوی زور برده سرآوا چون کو لزور بابت او کاری کرد و زور زو بدنیان ناسند را بینری زور بو اما نه بر حال زور طبیعیه که او جور چهاروانی لیپتوس بلام پیم وای او هکاران نبا تمن و کو شخصی خم و کو پیامرک خیلی کم قصاتم رنگ بیا کسانی که درجه ری سیاستی که روداون ولامی کتریان بایه وای زور باشه یک از مونه کی باشد کوک دو تو جناب لبواری روزنامه گریه امش لهوجان دست من پی کرد ات من گوست بگشتی زنست بکردی اما دینین یک سر تطور اکی بسر اکن دینین زنست بکردی یک شورشی تیده اکن دیاره زور استمتر بولوی بیر معنی کرده و و دوایی حتی نصره اوی که کتمن اما اگر بتوانین زنست بگوازین و با خلق و کاملانی خلق بتوانین او زن چوار زن مندال بتوانین کار کن که اوان به نسبتی زنستی بون و بینین حضی که انتیه درست بکن شوین که اوت نیزنست کاری که گوره من کردو پی دوایی هوجان چوانی کار کردو کشکانی هوجان گواری هوجین چین لبواری گواستنوا زمانی چونه ایلاستریشنو شتی چونه بگشتی لبواری هوجینو چون بیره که دار لدروی ام توانایی و او امکاناتی که هوجان هیتی اما بابتی که اگر اما سیری بکین برا چاو کردنی او امکاناتا و او فضایی که لاختیاری هیتی اتوانم بلن پر با پیست خوی کاری کردو چونکو یک دان واقعی تا هموش دکن خو بخشانه لحاله که امرو ستردمه که تو با کاری با پروژه کی اوان کاری خو بخشی ایتر نتوانه جواب گو بید بسه ابر لعصده که تو بتوی بی که تا شته کی همگیر بی که تا شته که خلقه کی زور یا زور بی خلق لی یعنی هین ببید چون بلن لی بهرمان ببین ابی تو ستافه کی پسپور و شارزات هبید جمعه که این چند بید بپی پیویستی کند که بردوام کار کن ام ستافه پروفیشنال بن هم به معنی توانایی و هم به معنی اوی که پیشه کن او بید چونکو یعنی سردم سردمی اوی تو اگر بتوانی پیش بکوید برا چاو کردنی او امکانتا که هجان هیتی زور دور باش بود. لذت داری اول سعی بکی هشت زوری ماو. زوری ماو هم لبابتی او و ک یعنی کوکرد نوی هندک زنیتر و بهیس کردنی او استافه ک خریکی او کان و هم لبابتی زمانی. من لبابتی زمانی راست کی زور بردیش سعی بکم او اشکالانی کتیا هیا. اون دک جورن نیه کلا یعنی باعث و نرخی ام سیستم ک خریک باشه و یک کات کم کات. و با صراحت بیلم یعنی زور واقع بیلم من استاک لیرم در هرمی کردستان لغیری ناون در اکادمی کن زنکو کن که برحال بودجه تایبت بخوان هیا و یعنی بودجه هم بوترخان اکرید تنانت سیستمی پروردش یا خود پرورده به نراتی و همان آموش پروردشی که خوان پیالین او کارا نکد که هوجان به خریک ای کد باشه کوانیک استه ازان این که هوجان از مونه کی باش بو و کاری باشی کلور کردکانی کالیفرنیا من لگلا کمه کندن ها اگر اول سرکوتوه با چی یک میلیون فالوور رو شون کوتوی نیه؟ کردی کالیفرنیا این کالیفرنیا عجیب بلا هم کرد دنیا مثل هل لیوله دایگ بود کردی کالیفرنیا تیکل حتی کرد دیگ نبو به همه کو قضیه اینه که باید کرده که شو بوه ایتر هم جاسا همانی کلی رو شون همانی کلی رو دایگ بود ایسا او برحال پرسیاره که یعنی تو لسوشیال میدیا بردام ابت پیش کهی تو به فالوور تابه تو به مثلا بینر تابه معنا بر هر روز رنگ بیت پرسیاری بیت که هر اولانه بگی تو کمان باسن کرده تو استاف که تابه استا مثلا بون نمونه لرو داو بشی پورتال دی رو داو با فیسبوک و اینستاگرام و ام پیلن پورتال یعنی چون بلم نتورک کی همگی اتو هم بلم 24 ساعت استاف خیلی که کایت یا کرد یعنی بوی تو هنیویتی مثلا استا سوشال میدیا رو داو خلاتی وان افرایبر دوکا با
ئەکتیفترین سوشال میدیای ڕۆژهڵاتی ناوەڕاست ناسێنرە ئەمانە بارحاڵ ساپۆرتی ئەوێت ناکری هەموو شتێک هەر بە ئەنی خۆبەخشی تۆ ئەنجام بێت بامە باسی خەڵک بکەین یعنی ئەمە وەکو گلینی ئەو کاری کێمەکەن دیارە ئەو کۆمەڵگەێمان خۆش کاری بۆکە دیارە جنابیش کە پێامنەی لە ڕوودا ڕەنگە ئەوەی کە ئەرکی خۆت بێت ئەیکی پرەپارەشی بۆ وەرەگری ڕەنگە زۆر زیاتر خۆتی پێوە ماندووکەی بەڵام من لەم ڕۆژانی پێشوا و توێژەی جەناب سنجی لە ڕادوێ ڕووداویە هەرچی جەناب خۆت بڵاو کردبووە باسیەوەت کرد کە چۆن ئەزمونەکان شخصیە بنەوە بۆت کەواتە ئێمە دیارە حەزێکمان هەیە هەمان کاتیشە کۆمەڵگەمان خۆشەوێت ئەوامان هەوێت شتێکی پێ ببەخشینە بەڵام ئایا گلەییەکە بەشێکی لە کۆمەڵگەیە کە ئێمە بۆ نمونە ئەوە نەمان فاڵۆوێر و شوێنکەوتو نیە دیارە بەشێکی تەکنیکە تۆ بێ خەڵکە ڕابکێشی بەڵام کاری کێیە کە حەزی زانست لەناو کۆمەڵگەی جێبخە کاکە ئەو ڕێبا من یەک شت پێ بڵم من هەمیشە کتومە یەکێک لەو شتانەی کە مرۆڤ دروستی کرد و پێی دۆڕا سۆشال میدیا بەشەر کە سۆشال میدیای دروست کرد پێی دۆڕا یعنی لە سۆشال میدیا زۆر شتی دانا بەڵام کەم شتی بەدەستهێنا چاوەڕوانی ئەوەی کە تۆ چاوەڕێی ئەوە بکەی مەسەلەن سۆشال میدیای منسمە ڕووداوەڵم یعنی ۆژانی هەر شوێنێکی ترکە ئەی هەوێت تۆزێک بە عمقەوە بە قوڵاییەوەش بڵاوکاتەوە خەڵک شت تێبکات چاوەڕوانی ئەوەی لێ بکەی کە فۆلۆوەری زیاتر بێ یا ڤیوەری زیاتر بێ لە کەسێک کە مەسەلەن مانگێک دوو مانگە هاتووە بەڵام بە سبغێکی ترەوە بە سیغێکی ترەوە خەریکرە سۆشال میدیای خۆی پیشان ئات ئەوەندە هین بێت ئەمە چاوەڕوانێکی منطقی نییە ئەمە یەک واقعیەتە خەڵبورە قسەکەت پێ بڕۆم داوای لێ بورنەکەت ئەوە قسەی دڵی منیان کردووە بەکانت وەک ڕۆژنامەوار پێشنیارتیان شێ بۆ ئەوەی کە خەڵک زیاتر زانست بە کوردی بخوێنەوە چی بکرێت یعنی ئەوەی کە لە دەسەڵاتی کەسانێکی وەکوێنێ ئەزانین چۆن ئەو خەڵک زانست بە کوردی بخوێنێت و ئەبێ زانست هەبێ بە کوردی جامە بیخوێنینەوە ینی ئەبێ خەڵک پشتیوانی دەستگایەکی وەکو مەسەلەن هۆژان یا ڕووداو یا هەر شوێنێک تر بکات کە ئەیهێ ئەو زانستە بڵاو کاتەوە جا هەبێت من بیخوێنمەوە بۆ نمونە من مەسەلەن بۆ باسێک لەسەر کوانتۆم ئەگەڵە هەروکو شخصی خۆم یعنی نەک لە باری ئەوەندە زانستی و باسێک لەسەر کوانتۆم لەسەر کوانتۆم من شتێک بە کوردی بخوێنەوە چەند تێکستێکم بەر چاو ئەکەوت لە پاراگرافی یەکەمای تاقتم نامە بیخوێنمەوە هەم زانستەکەی لێ تێگەیام هەم یعنی ئەوەش کە لێی بیستبوو وەکو ئەلفیبێ ئەلفوبێک لەو شتە لە فارسی لە ئینگلیسی خوێنم هەم زانستەکەی لێ تێگەیام هەم زمانەکەشی لێ تێگەیام ینی بەر لەوە ئێمە پێویستمان بەوەی کە ژێرخانێکی زمانیمان هەبێت وەکو ڕۆژنامەنووس کە وەکو من پێشنیار چی بکەم پێشنیار ئەوەیە کە تا ئەو جێیە ئەتوانین هاوکاری ئەو ناوەندانە بکەین کە زانست خەریکن بە زمانی کوردی بڵاوکەنەوە جا ئەمە بین زانست بخوێینەوە جا یەک واقعیەتە من پێم وایە هەروکو ئاماژەم پێکرد بەشێکی زۆر لە قوڵایی لە عمقی خۆمان لە فەلسەفەی کاری خۆمان ئێمە لە سۆشال میدیا داناوە بەڕاستی خەڵکی ئێمە ئەوەندەی کە کاتدا ئەنێ مەسەلەن بۆەوەی کە دانیشە سەری فلانە پۆسیا فلانە مەسەلەن کۆمەنتی خۆی بکات ئەوەندە دانانیشێکی بیرکاتەوە بزانێ ئەمڕۆکە مەسەلەن لە من چەند ڕۆژێک لەمەوە پێش بۆ چەند کەسێک لێرە پیجی ئەو زانستپۆر کوردەم ئەنارد یعنی وتم ئەمەسەلەن خوێنەوە تمشای کەن و ئەمانە دانێکیان ڕیپلای کردمەوە کوتی وەڵام من قەرارم نەبوو هیچ شتێکی زانستی بە کوردی بخوێنم وەڵام کە تماشای ئەو پێجەم کرد بینیم زۆر شتی سەرنجڕاکێشیان زۆر بەت ریفرەنسی بە قوتەوە داناوە ینی ئەوەیە کە بڵاوکردنەوەی پێجێکی وەکو پێجی هۆژان ئەتوانێت یا زانی سپۆرکۆر ئەتوانێت زۆر نەتیجە بەخش بێنەوە بابەتەوە زۆر سپاس جێ دڵخۆشیە جایان ماتوانین بۆ چەندین کاژمێر لەسەر ئەو باسە بدوێین پێم وابێت هەڵ ئەگرێت ئەوەی کە باسمان کردەوە بووکە بۆ بینەرەکانمان هەمشی ببێتەوە کە ڕوودا و بە تایبەت چۆنە شێوازی کارکردنی چه هژمۆنیەک بەسەر یا زاڵە و خەریکی چییە یا هەوڵدەدا چه هژمۆنیەک ئەسم بڵاو بکاتەوە بۆ خۆی ئەگەر بڵێن یەک ئەوە دووشەوەی کە ئێمە وەکو زانستپۆر کورد کە دەرهاویشتەی هۆژانە چی ئەکەین لەکوێی ئەو نەخشەیەداین ئایا کارەکەمان بەبێ هۆیە زۆر جار لێمانە پرسن ئەوە هەموو کاراکەن سەد کەزەی بینێ بەڵام بە بڕوای من جێی خۆی ئەگرێت لە دڵنیاییەوە جێی خۆی ئەگرێت کەسانێک گەڕانێتەوە بۆ باوەشی ئەو شتە چەند کەسێکی جەگر
کاکە خۆتۆ لە دنیا چەند سەد ئەنیشتەینت ناوێت لە هەر دە ساڵ جارێک نیشتینێک دێ جاوە نیشتەی ناگە لە کوردستان و چوزانم لە گوندێکی لای خۆمان هەڵکەوێت و ئەگەر بە واستەی ڕاکێشانی بەرەو زانستەوە بوو بێت کە کۆچەر بیرکار لە گوندێکی لای مەریوانەوە هات بوو بەوەش کاتە متمانە بە خۆیمان هەبێت بە بڕای من و هەوڵیش بێن بەرزاوم خەڵک ڕاکێشین بۆ باوەشی زانست پێم وابێ دیارە کامنتی زۆر باشدان بێ بۆ نمونە کاکە تەنیا کاری زانا و عالم نییە دەبێت کەسی زمانزان هاوکار من باسە زۆر قوڵەو دەمێک باسیەکەین زۆرم پێخۆشە باسی بچینە سەر باسی کۆرۆنا خەڵکێکی زۆر هەیە لێی زۆر ماندووە خەڵکێکیش هەیە زۆری پێخۆشە هەمیشە بزانێت چ خەبەرە بۆ ئێمە کە بزانین لە باشووری کوردستان چ خەبەرە زۆرم پێخۆشە چونکە لە چەند شوێن بیستوو مار ئەزموونێکی سەرکەوتوو بووە ئەسن لە دنیای سەرکەوتوو بووە ئەوە لە خۆشەویستی ئێمە بۆ ئەو دەم و دەستگایە کە ئەڵێن ئەم نمونەیەک سەرکەوتوە بەڕاستی وایە منۆکو من ڕۆژنامە نووس بەتایبەت لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان بۆ نمونە یەکەم کەس لە هەولێر کە کۆرۆنای گرت من یەکەم کەس بووم کە چوومە ئەو نەخۆشخانەیە کە بەردبوو یانەوێ هەر لێ سەرەتاوە تاوەکو ئێستا کە ئیتر دوو مانگی تەقریبەن لە یەک زەریەوە سێ ڕۆژی دوو ڕۆژی ترێ بێتە دوو مانگە بڵاوبۆتەوە دەتوانم بڵێم کە یەکێک لە نمونە هەرە سەرکەوتووەکان بوو بەو پێوەرانە کە بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هەن لە دنیای وەکو پێوەرەکان چین پێوەرەکان یەکەم شت لاکداون قەدەغەی هاتوو چۆیە تو کەرەنتینە چ لە ماڵەوە چ ئەو کەسانەی کە ینی مەترسی ئەویان بکە توشبوو بن چ بابەتێکی تری بڵاوکردنەوەی هوشیاری و ینی هۆشداری دانە بە خەڵک دوو هەفتە لە یەکەم کەیسی ڤایرۆسی کۆرۆنا کە لە هەرێمی کوردستان بڵاوبووە قەدەخەی هاتووچۆ ڕاگەیەندراوە ئەمە دەتوانم بڵێم هەنگاوێکی زۆر زۆر سەرکەوتوو بوو جاچوو وەکو سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستان کە ڕەچاوی ئیمکاناتی خۆی توانایی خۆی کرد بێت کە ئەگەر بڵاو بێتەوە ناتوانێت کۆنتڕۆڵی کات چوەکو سیاسەتی خۆی کە تەندروستی خەڵکی زۆر بەلاوە گرنگ بوو بێت ئیترم بوانە ئەتوانێت هەردووکیان دەیلێکی منطقی بێت دەتوانم بڵێم سەرکەوتووترین و منطقیترین و بەهێزترین هۆکاریەوەی کە لە هەرێمی کوردستان بڵاو نەبووە ئەوە بوو 1300 ئەگەر غەڵەت نەبم 74 کەس 379 کەس نۆ یا چوار لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا تاوەکو ئێستا کەرەنتین کراون چ لەو کەسانە کە لە دەرەوە هاتنەوە چ ئەو کەسانەی کە بۆن منە گەڕەکێک کەسێکی تیا ئابینجا کە توشبووی ئەو ڤایرۆسە بۆ ئەیان هێنا لە هۆتێلێک دایانا کەرەنتینیان هەکرەوە پێم وایە تەنیا وڵاتێک بوو تەنیا حکومەتێک بوو لە دنیا کە بە خەرجی خۆی خەڵکی کەرەنتینە کرد لە هۆتێلەکانە سەروی 50000 53000 زیاتر لە 53000 تێستی کۆرۆنا ڤایرۆس گیراوە لە هەرێمی کوردستان تاوەکو ئەم لەحزەیە کە ئەو یەکێکی تردا بەچاوە کە ئەو هەموو لاکداونە بووە و ڕەنگە کەسانێک کە ئەو سیمتمی ئەو نەخۆشیشیان نیشاندابێ ڕەنگە زۆر زۆر کەم بوو بێت بەڵام 53000 ژمارەیەکی زۆر بەرزە زۆر باشە 53000 زۆر زۆرە بەچاوکردنی ئەوەی کە ئەگەر گەڕەکێک یعنی بۆ نمونە یەک توش بووی تیا بووایە گەڕەک مەسەن گەڕەکێک توش بووێکی تیا بوو دوو هەفتە ئەو گەڕەکەیان کەرەنتین ئەکرد و هەموو ڕۆژێک تێستیان ئەکرد هەموو ڕۆژێک تیمێک ئەگەرا هەموو ڕۆژێک کەنا یعنی هەر سێ چوار ڕۆژایك تێستێک تیمێک ئەگەرا بە شێوە ڕاندم یعنی وای ئەکرد کە تێستی کرد و بۆی کە بزانێت کە توش بووەکان هەیە هەر بۆیە ئێستا ئەمڕۆ کە من ئێستا من لەگەڵ ئێوە قسەکەم شەشەمین ڕۆژەکە لە هەرێمی کوردستان هیچ توش بووێکی ڤایرۆسی کۆرۆنا تۆمار نەکراوە لە حاڵێکی هەر ئەمڕۆ لە عێراق نەوشەکانی دیکەی عێراق 54 کەس توش بوون ئەوی یەکەم یانجێی خۆشحاڵیە و ئەوی دووەمی شانجێی دڵنگرانیە لە ناوچەکانی عێراق لە ئێران لە تورکیا و خۆت ئەزانی کە ئەم سنورە هاوبەشانە کە هەرێمی کوردستان هەیە تیمە ترسێکی زۆر گەورە بوو و ئەتوانی ئەتوان بڵێم کارەساتێک ینی خوڵقێنێت لە دنیایە بەڵام ئەو چەندانە ینی هەنگاوە کە باسم کرد توان بڵێم لە سەرکەوتوترین هەنگاوەکانی وەزارەت تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان بوو کە بارحاڵ ئەنجامیدا من ئەوەندەی کە کارم ینی خوێند بێتمەوە لەسەر ڤایرۆسی کۆرۆنا لە ئەوەی کە لە دنیایە چی ئەکرێت ئەو مشەوش بوونە و ئەو هەوڵ بوونە کە زۆربەی وڵاتان لە دنیاتەنانەت حکوومەتە پێشکەوتوەکان یا بەڕاستی دەستوپەی خۆیان ون کرد
یا بە هەر هۆکارێک ماوەیەکی زۆر مەخفیکاریان کرد شتەکانیان شاردەوە حکوومەتی یاریمی کوردستان ئەو شتەی نەکرد شفافیتەوە ئەو شفافیەتەیە ئیتر من ناگەڕێمە بۆ ئەوەی کە بۆچی وای نەکرد من دەڵێم ئاوای کرد چون ئەمەیت کە بۆچی وای نەکرد ئەمە من نازانم بۆچی وای نەکرد یا ڕەنگ بێت ئەو شتانەی کە من لە مێشکمایە ئەوە نەبێت و دواتر لایانی بەرپرسی بڵێت تۆ مەسەلەن بە چه حەقی ئەوەت کوتۆ کە بۆچی ئاوانە گریمانی هەرەواکەم دوو سیاسەت ئەوەی کە ئەگەر بڵاو بێتەوە ڕەنگ بێت نەتوانێت کۆنتۆڵی کات و ئەوەی کە بارحاڵ تەندروستی خەڵک بلایەوە مەعنی گرنگتر لە هەموو شتێک ئێستا مەسەلەن لە عێراق نزیکەی 3000 کەس توش بوو هەن و سەو ئەمڕۆکە گەشتە سەو دە کەس یعنی ئەو کەسانەکە گیان زاچن عێراقیش بەبراوە لەگەڵ وڵاتانی تر ئەتوانم بڵێم نمونەیەکی تاڕادەیەک باشتر بووە لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسە چیت بەدڵ نەبووە ئێستا بۆ نمونە کۆمنتێکیان داناوە حکوومەتی یارم بۆ ئاریکاری خەڵک چی کردوێت لێرە لە کەنەدا زۆر زوو بڕێکی زۆر پارە تەرخان کرا بۆ ئەو کەسانی کە بە بۆنەی کۆرۆناوە کاریان لەدەستداوە ئەو کەسانی کە کاریان کەم بۆتەوە یا کاریان یەکسەر لەدەستداوە بۆ هەر کەسێک کە کاری کردووە مانگانە بڕێک پاریان داوەش بە دەقیقی لانی کەم سەند 2000 دلار مانگی بە کەسێک دراوە کە لە بەر هۆی کۆرۆنا پارەی لەکیس چووە ئەوتە باردۆخ یارم خۆزانی چۆنە لە باری ئابووریوە بەڵام بە گشتی بواریکاری خەڵک چی کردووە بۆ چیشت بەدڵ نەبووە ڕاستەکەی بۆ هاریکاری خەڵک وەکو ئەوەی کە یارمەتییەکی ڕاستەوە خۆی مادی خەڵک بات مەسەلەن پارەیەکیان باچێت نەیکردووە و ئەو لایانەی بووە کە هەم خەڵک زۆر لێی ناڕازی بوون و من ناتوانم بڵێم من بەدڵم نەبووە چون من ئێستا وەکو ڕۆژنامەنووس خەریکم قسەکەم تەنیا منەبێ يعني شتەکان بگوازنەوە واقعیەتە کان بگوازنەوە خەڵک ئەو لایانەیان زۆر بەدڵ نەبووە بەڕاستی و خەڵک لە فشارێکی ئیقتسادی ئەجگار زۆرا بوو هەر بۆیە لە ئەمڕۆوە قەدەغی هاتچۆ هەڵگیراوەمانە بەڵام هەندێک یارمەتی خەڵکی کەم دەرامەت دراوە بۆ نمونە لە هەفتەی یاک دوو هەفتە لەمەوە هەفتەی لەمەو پێش بوو کە حکوومەتی هەرێم ڕایگەیاند کە تەواوی ئەو کەسانەی کە وەکو کرێکی منن کرێکی حکوومەتن دوو مانگ لە کرێکانیان خۆشە بێت و ئەوەش بڵێن ئێمە پێمان ینی ئەمە ئیتر ئەمەش یەکێک لە واقعیتەکانە وەختێک ئێمە ئەڵێن حکوومەتی هەرێمی کوردستان مەبەستمان دەوڵەتێکی سەربەخۆ نییە کە خۆی بودجێی خۆی خەریکە دیاری دەکات کە خۆی بودجێی خۆی هەمووی چێت لەوانە یەک دوو ساڵە لە ساڵێک دوو ساڵە تقریبان خەریکە بودجێکی کاملی بۆ دێت کە وەکو مەعاشی مچەخۆرەکانی بێت بەشێکی زۆری لەژێر گەمارۆی مەسەلەن عێراقا بووان کێشەی نەوتیان هەیە کێشەی ئێستاش کێشەی مەسەلەن مەترسی ئەوان لەسەرە کە حکوومەتی بەغدا حکوومەتی مەرکەزی مووچیان بۆ دەنرێت لەو بابەتەوە لە باری ئیقتسادی و حکوومەتی یارم لە سەرکەوتوون ناچێت لە بەرەنگابوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بەڵام ئەگەر ئەو هۆکارانیشی بڕەچاو بکەین پێم وایە ناڵێم حەق ئەین بۆ حکوومەتەکە بەڵام بەرحەڵ ئەمە ئەمریکی واقعەکە و حکوومەتی تێکەوتووە و ئەوەش بڵێم یعنی زۆر لە وڵاتانی تر نە یارمەتی خەڵکیان داوە نەتوانین چۆنە ڤایرۆسەکە کۆنترۆڵ بکەن وایە درست و کەمیش نین ئەو وڵاتانی کە بەو شێوەیە بووە ڕەنگە هەر لە منتەقە زۆری وابتوانین دەستنیشان بزەبێت شتێک بەلای خۆمەوە کە زۆر سەیر بوو بازرگانی زۆر زۆرە لەگەڵ ئێران لە هەرێمی کوردستان ئەو هەموو کەلوپەلە کە دێت ئەوم بەلاو سەیرەکە چۆن کۆنتڕۆڵی ئەو هەموو کەلوپەلەکەن کە نەهێڵن لە ڕێگەیەوە کۆرۆنا بگوازرێتەوە تەقریبەن لە مانگ و نیمێک لەمەو پێش زیاتریش ئەڵبەتە کە سنوورەکانیان داخست سنووری گەشتیاریان داخست و نەفەر نەیتوانی بێت ماوەی تەقریبەن دوو هەفتەیەك سنووری بارهەڵگرەکانیشیان داخست نزیک وەڵامانگێکیش هیچ بارهەڵگرێکیش ناهات و ئەو شتێکە وەکو کەلوپەل و خۆراکی و پێداویستی خەڵک بوو تەنیا لە ناوخۆیە ئینیانەکرد شتێکی جالبت پێ بڵێم لە هەرێمی کوردستان هیچ شتێک گران نەبوو ساڕای ئەوەی کە یەک مانگ هیچ کاڵا و کەلوپەلێک نە لە تورکیا و نە لە ئێران نەهات فرۆکخانەش داخرابوو ڕێژەی هەڵاوسان 1.5 بوو ئەگەر پێم وایە ڤیدیۆکەی خەرتا کاکادی پێم وایە ڕەنگە ئینتەرنێتی بڕابێت کاکادی زۆر سپاس قسەکانی کۆتایی لەگەڵەکەین
خوشحالم که لگو من بون هرچند بیاستن تک اکادیده تو خواه حفیزی ده بکن. باسی روزنامه‌گری زانستی من کرد و باسی او من کرد که بولمونه دزگاه کی گوری و کروده و که جه پنجه لناو روزنامه‌گری کردیه و ازمونی روزنامه‌گری کردیه او همو دیاره با حالش گواستنوی زانست با کاملگا شتیکی استمه شتیکی اصایی نیه و ایمه لحوژان برحال زور من حال داوه که بتوانین به شوازه کی باش زانست با کاملگا بگوازینه و خزمتی کاملگای خوام هم کن هر کسی جلالای خواه و پیم وای بپرسیاره هر اوانی که استاری رلم لیوه لگل مانن و زور سپاسیانه که این دیاره سرنجیان را کشدم شتانه همو من للای خوامانه و به حول بین بوی که من دالکان و نوکانی دهاتوی کردستان کسانی بین که خوازیاری زانست بین حزیان لزانست بین شوین کوتوی زانست بین چون که درگای که بر روی زور سن کوت نده کرده و راستی کلیلی که زور قفلی پی کرده و کشا زوره و است برای زگم سیویتی سرچی کردیه که هیچی با ندو زیتا زور جاوار نشم سر یوتیوب کلوارین زور کلوارین جاو نبونی با ندو زرانه ها کشای زوره یکی که انوی که نیه کانتنت و شد نیه با کردی و راستی باشه که تری شوه که او کانتنت رنگه هبید بلا هم هر کس با جوره گیموسید و کس نیه که با جوره واب کات که تکنولوژی کانی زمان برو پیش بشه باشتر بتوانی نیمه راحت تر کانتنت بدوزی نوا باشه وزی آنلاین بویا کشه زوره بلا هم بدل نیایی و دزنو دستیه گتوانین زور کاری باش بکن من لبواری خوم لبواری پرداوتنی زمانه کارکم Natural Language Processing و اوی که چون کارکین کامپیوتر لزمان تبگه و که کادی تشریفی نایوه که که ببوده حالا لم نو بو قلت لم نو بو دوالی بودنک کشنیه بخیر بیتوا من باسی هین مکل باسی کرته یکی ام لایوم دوبارش اوتوا بلا هم یکی برازی گنسی بوی که هر چشتی که خوش بلو کرته چه باسی چید اکرد پیم و قصه کرده باسی حلاسانی ابوری مانا کرد که دوانیان مثلا سرالای اوی که نزیگ مانگ یک مانگونی و کیچ کالاو که لپلک نهات لماوی او یک مانگه او هتاکو استاش که دو مانگی لیتی پر ابیت هیچ تک گران نبو یعنی رنگ بیبت جز ای ورد مثلا هندک شد گران بو بی اوی که گران بو وکو ماسکو دست کش و مانه که لهمو دنیا گران بو یعنی بون مونه سه هفته یک تی پر ببو لاوی که خریبو ماسک گران بو دست کش گران بو خیره کارگی کن هل هولیر کرده وکا مانگانه اتوانه نزدیکی 2 میلیون ماسکو دستکش مثلا برهم دهند. اما با او بو که خلق شاری لسر نبید یا به قولک او زخت لسر خلق درست نبید. اما او که بشکل واقعی تکانی اداره دانی هریم کردستان بو برحال تو برا چاوی همو او رکرانش بکی که ملاتانی که زلهزی و که امریکا چین بزاکه هاتونو هرچند دیرش براستی خلق لباری آبوریه و زور لفشاره مواقعیت یعنی دوناتوانی کلی لوش تبکی بلا هم هنده تزگیه خیر خوازی هن جاسر بخلق جاسر بحکومت هول گنده تار دیک جربالی خلق درن بلا هم پیم وای زور نیتوانی و نجواب کو بید او نهاتنی کلوپل بطایی بدل ولاتا کانی درسی و هیچ باش بول با اوی که خلق هم بده بر اوی که لنا خوش بر هم بینه جا هم مشتی از این چون زور دنه که خریک نصر او ایده کار اکن بلا هم ایده پروڈاکشن پروڈیوسینگ لیره نیا زانی اونده که ایده مصرف گرایی و شدکرین و خواردن و لحظهی های لیره او ایده نیا اینا شتی زور باشی هم اختیار وکو تایید او زوری که ماشین للای خواه من لکردستان رازی انا و لحی شوی نگ نندی و او نجوان بی رازی انا بلا مگر من هدروسی که این بدا خواه من دروز نگ دقیقه وقت وکو مصرف چاکی لیه زنی مثلا هولیان داو یعنی زور شد بیره خریکن برهم دن بلا هم نه اوی کشتی که اوهانیان بدخواهن دن
في موانية يعني تشارك بكنا وأستلا يعني برام هنا في موانية خريكنا والله سنوري تشلق لك ما انت بران اگر اشتك هي لكوتايا جناب تتبي بي ليت يا تي اشتك باسي لسر بكين ومن لخزمتها والله زور سباس دانا كم هم جنابت هم موجان هم زان سبوركورت هم وبرزاني ك مرحلة بواري كاركن هو دارم هم بسود بو بهم تواني بيت بو برسيانا كجنابتي من بحكمي كاركم زور بفلق ساكم يعني تازراها تون بوي كزور بفلق سبكم بلام هو دارم كتواني بيت جواب كوي برسيانا كان نخي زور توابو زور زور سباس بو كاتي كدادنا باز بوي با و هو دارم زياتر بدبينينا وليرا ب بابتي ورترو بقولك سبيسيفيك ترو دقيق تر كأون ده بابتك قشتينا بيت بويك بارحال قوشيك لكارا كان بقرين ديسان سباس بكم كاكا ديان سباس بو جنابشت هر توشاد بيتو هوليريش كليمش تجي يستي عودا إن شاء الله يا ورسر كوتوبا شايك خوش تعمل دو سباس دس خوشي لهمانا كمو خوش تعمل دو سباس خوش تعمل